سەیری هاوڵی پایەبەرزی ڕەسوڵاکەی صلی اللە علیه وسلم ئەبو هوڕەیڕە کە لە هەموو یارانی ڕەسوڵ اللە صلی اللە علیه وسلم زیاتر فەرمایشی لە پێغەمبەری خوا علیه الصلوة والسلام گێڕاوەتەوە، بەڵام سەیر کەن چۆن خۆی ئامادە کردووە، چۆن ترسی قەبر و قیامەت و دواڕۆژی هەبووە. ئیمامی بوخاری لە تاریخ الکبیر ڕایهێنێ، ئیبن کەثیر لە بیدایە و نیهایە، ئیبن عەساکر لە تاریخی دیمەشقا بە ئیسنادێکی منقطع بۆمان ئەهێنن، سلمی کوڕی بەشیر ئەفەرمێ، بكى أبو هريرة في مرضه فقيل له ما يبكيك يا أبا هريرة فقال أما إني لا أبكي على دنياكم هذه ولكني أبكي لبعد سفري وقلة زادي فأصبحت على صعود مهبطة على جنة ونار فلا أدري إلى أيهما يسلك بي ئەم پایە بەرزە ئەفەرمێ، ئەبو هوڕەیڕە کاتێ لە نەخۆشی سەرەمەرگیا بوو ئەگریا، فرمێسک لە چاوەکانی هاتە خوارەوە. پرسیارمان لێ کرد، ئەی ئەبو هوڕەیڕە؟ پێم گوت، ئەی ئەبو هوڕەیڕە بۆ ئەگری؟ ترسی چیتە لە چی ئەگری؟ تۆ هاوڵی پێغەمبەری خوا بووی صلی اللە علیە وسلم. تۆ لە هەموو سەحابە زیاتر فەرمایشت لەم پایە بەرزە گێڕاوەتەوە، بۆ ئەگری، ترسی چیتە؟ فەرمووی، وەڵڵاهی من ناگریم بۆ دونیاکەی ئێوە، ناگریم بۆ ئەوەی کەوا ماڵ و سەروەت و سامان و خێزان و کوڕ و کچ و خانوو جێئەهێڵم، ئەی بۆ ئەگری؟ فەرمووی، بۆوە ئەگریم، بۆ ئەو سەفەرە دوور و درێژەی کەوا لەبەردەممدایە. بۆ ئەو گەشتە قیامەتێ تا هەتاییەی کەوا لە بەردەممدایە، وە هەروەها بۆوە ئەگریم کە زاد و زەخیرە و توێشوم زۆر کەمە، کە زاد و زەخیرە و تەقوا و عیبادەتی زۆر کەمم پێیە، چاوەڕووم نیە بچمەوە حزوری رب العالمین. تخوا ئەم پایە بەرزە وا بفەرمێ کوا زاد و زەخیرەی ئێمە؟ کوا عیبادەتی ئێمە؟ کوا ئیمان و وەلاء و بەڕا و تەقوای ئێمە؟ کوا حیساب کردن بۆ حەڵاڵ و بۆ حەڕامی ئێمە؟ لە کوێین ئێمە؟ ئەینە زادوکە؟ زاد و زەخیرە و تەقواکەت کوا لە کوێیە؟ محاسەبەیەکی خۆت کە. وە فەرمووی بەیانی ئەکەمەوە لە بەرزیەکم بەردەبمەوە بۆ بەهەشت و بۆ دۆزەخ نازانم بۆ کامەیان ڕێم پێ دەگیری ئاخو بۆ دۆزەخ ئەڕۆم یاخود بۆ بەهەشت ئەڕۆم ترسم لە خۆمە. ئەزیزانی خۆم دونیا ئەوەندە کەم و کورتە ئەوەندە بە خێرایی ڕەت ئەبێ و تێئەپەڕێ بەخوا تەنها جێگای ئەوەی تیادا ئەبێتەوە کە پەروەردگار تاقیمان کاتەوە شوێنی ئەوە نییە منێک بڵێم تۆیەک بڵێ هەرچیەکی خەون و خەیاڵ و خولیا و هیوا و ئاواتمان هەیە هەمووی بێتە دی ئێمە ڕۆژانە خۆتان ئەبین و خۆتان ئەبیسن بەس بەوە ڕاگەین پرسە و سەرەخۆشی لە خەڵکی کەین بەس پرسەی خەڵکی کەین ئینجا بە تەلەفۆن بێ بە نامە بێ بە سەردانی کردن بێ ڕۆژانە و شەوانە ئەبیستین فڵان مرد دە کەس مرد پانزە کەس مرد هەر ئەو ڕووداوەی کەوا لە سۆران بینیتان کە پەروەردیگار بە بەهەشتیان شاد کە ئەوانەی مردوونەوە شیفای نەخۆشەکانیش دا یانی بۆ خۆتان ئەبینن لە حاڵەتێکا لە شەوێکا لە سات و کاتێکا پانزە کەس بەیەکەوە ئەمرێ لە ناکاوێکا فڵانە کەسە بە ڕووداوی هاتوچۆ مرد لە ناکاوێکا فڵانە گەنجێ بە جەڵدەی دڵ مردووە، بە جەڵدەی مێشک مردووە، فڵانە کەسێ لە فڵانە شوێنێ بەر بۆتەوە، فڵانە کەسێ لە بەرخەوا مردووە. دەکەواتە ئەم دونیایە زۆر بە خێرایی تێپەڕێ. مەرد ئەو کەسەیە، عاقڵ و ژیر ئەو کەسەیە کەوا توێشووی زۆر کۆ ئەکاتەوە. زاد و زەخیرەی زۆر کۆ ئەکاتەوە.